زۆر جار بیسەریان بینەر وشەی بەڵتەجی کەوتۆتە بەرجووە، بە تایبەتیش لەسای حکمی دەسەڵات دەرەستەم کارەکان کە خەڵکی کۆیلە و ئەڵقەڵەژووە بە کرێژیراوەکانیان بەرامبەر میلەت و چین و توێژەجیاکان بەکارهێنن لە خۆپیشاندان و ناڕەزایەتی مەدەنیەکانی گەل بەرامبەر دەسەڵات و کارەستەم کارەکانیان. بەڵتەجی وشەیەکی تورکیە و دەگەڕێتەوە بۆ سەردەمی دەسەڵاتی عوسمانیەکان و لە دوو بەشوێک دێ بەڵتا لەگەڵ چی؟ بە واتایەوە ئەمرازانەی بۆ سەربڕین و بڕین و کردکردن بەکارێنێ. لە دەوڵەتی عوسمانیدا بەڵتەجیەکان بەشێک بوون لە کرێکارەکانی کۆشکی سوڵتانی و ئەرچیان لە سەرەتادا پاکردنەوەی ڕێگاکان بوو لە دارودرەخت لە کاتی چوونی سوڵتان بەرەو جەنگ. ئەدواتر بەڵتەجیەکان لە چەند کارێکی جیاوازە لە کۆشە کاریان کرد، هەروە کوژاننەوەی ئاگر و پاکردنەوەی ژووری نمایش و پێشانگاکانی کۆشکیشیان پێسپێرا. هەرچەند ئەوە ڕۆمێژوەکەی وشەی بەڵتەجیە، بەڵام زیاتر دەرکەوتن و بڵاوبوونەوەی بەرژێکەوتنی وشەکە بۆ خەڵک دەگەڕێتەوە بۆ 25 یەنەر و کاتی خۆپیشاندان و ناڕەزایەت تون دو سەرتاسەرەکانی گەلی بیسەر دەژی دەسەڵاتەکەی حوسنی مبارەك، کە چۆن ڕژێمی مبارەك لە کاتی سەرەمەرجی دەسەڵاتەکەیدا پنەی بۆ پیاوە ئەڵقەلەژووە و بەڵتەجیەکانی برد کە بە چەقۆ و دارووبەرد و هەموو شێوازیشی کوشتن و ئەشکەنجەدان و بە سواری حوشترەوە کەوتنە خۆپیشاندەران و هەوڵێندا نیگەرانی و ناڕەزایەکان سەرکوت بکەن. لە سووریا و دوای سەرهەڵدانی خۆپیشاندانی ناڕەزایی خەڵکی سڤیلیش بەرامبەر دەسەڵاتەکەی بەشار ئەسەد لە ساڵی 2011دا ئەڵقەلەجۆ و پیاوەکانی ڕژێم کە بە شەبیحە ناسراون بە چەک و لێدان و شەق و هەموو جۆرە کارێشی نشیاو کەوت نەوێزەی خۆپیشاندارانی ناڕەزی. ئەو کارە لەلایەن کۆیلە و ئەڵقەلەجیەکانی زۆربەی دەسەڵاتەکانی تری ناوچەکە و وڵاتانی عەرەبی و دەسەڵاتە ئەستەمکارەکانەوە بۆ سەرکوتکردنی خەڵک و میلەت بەکارەهێنرێن و هۆکاری خێزەونن بۆ مانەوەی دەسەڵاتە سەرکوتکار و دیکتاتۆرەکان. حاڵەتی ترس و تۆقاندن و نانەوەی ئاشەوە و فڕاندن و کوشتن و چەندین کاری خێزەونی مافیایی دیکە لە کاتی خۆپیشاندان و نیگەرانی و ناڕەزایەکانی یەمەن و چەند وڵاتیشی دیکەی ناوچەکەش بە سەقی دەرکەوتن و بوونیان هەبوو. دەسەڵاتدارانیش کەس خواردوی هەرێمیش لە خۆپیشاندان و گردبوونەوە ناڕەزایەکانی ساڵی 2011ەوە تا خۆپیشاندان و گردبوونەوە جەماوەرەکانی دوای ئەو مێژووە و ئێستاش هەوڵەدەن لە ڕێگەی ئەڵقەلەجیەکانیان و فڕاندنی چالاکوان و خۆپیشاندەر و مامۆستا و ڕۆژنامەوان و سوتانی سیاری چالاکی خۆپیشاندانەکان و دروستکردنی ترس و تۆقاندن لە دڵی هاوڵاتیان و سەرکوتکردنی خۆپیشاندان بە شەق و دار و چەک و چەندین ڕێگەی دیکە سەرکوت بکەن. ئەدواین هەڵوێستیش بۆ پشتیوانی بەڵتەجیەکانی هەرێم لێدوانەکەی نێچیروان بارزانی سەرۆکی حکوومەت بوو کە وتی بە چەقۆ و دار و تفەنگ ڕووبەڕووی خۆپیشاندەران دەبینەوە ئەگەر بەو ئامرازانە ڕووبەڕووی هێزە ئەمنیەکان ببنەوە. لە کاتێکدا زۆر ڕوونە خۆپیشاندان و ناڕەزایی سەرتاسەری مامۆستایان و مچەخۆرانی هەرێمی کوردستان و ئەبوونیان لەسەر شەقام بە مەبەستی لابردنی سیستمی پاشەکەوتی موچە و داواکاری پێدانی موچەکانیانە سی ڕۆژجارێک و بێ پاشەکەوت، کە بێگومان ئەوەش مافێکی شەرعی و یاساییە بەرامبەر ستەمێکی نایاسایی حکوومەتی هەرێمی کوردستان.